لەگەڵ وەستانی بازاردا لە ئێستادا گرفتێکی دیکە بۆ گەنجانی سنووری داری گرمیان دروست بووە. گرفتەکەشەوەیە کە ئەوانەی لە ناوچەکانی دەرەوەی سنووری گرمیان پرۆسی هاوسەرگیری ئەنجام دەدەن ناتوان فۆرمی خۆراک دەربێنن بە هۆکاریەوەی بەرپرسانی دیالە بڕیاریانداوە پرۆسەی جیابوونەوە تاوەکو مانگی چواریەم ساڵ ڕابگرن. بۆیە لە ئێستادا گەنجان ئەوانەی کە پرۆسەی هاوسەرگیری لەو ناوچانە ئەنجام دەدەن دەبێ تاوەکو مانگی چوار چاوەڕوانی دەرهێنانی فۆرمی خۆراک بکەن. هۆکاری وەستان ئەوان ڕایان گرتەوەکو مانگی چوار پێم وایە هەماهەنگی نیە لەگەڵ ئێرانە. لەگەڵ ئێران ئەوە تاخیر بێ مشەوێت چاوەڕێکین تاوەکو ئەوانش کە ئیش بێمە بکەن. خانەقین دیالەیە. وڵای داواکەم لە حکوومەتی هەرێمی کوردستان پەلە بکات لە دەرهێنانی فۆرمی خۆراک بۆ ئەوانەی کە دەچنە ژیانی پرۆسێس ژیانی هاوسەرگیریوە. وڵای دەبێ بچینە بازار بۆ شتومە بکڕین. بەرپرسێک لە خۆراکی گرمیان بۆ کەناری ڕێگە ئەو ئاشکرا دەکا کە لەلایەن بەرپرسانی دیالەوە تەنیا ئاگاداکانەتەوە کە پرۆسەی جیابوونەوە لە سنووری پارێزگای دیالە تاوەکو مانگی چوار ڕاگیراوە. باستەوەش دەکا ئەوە کێشەی بۆ گەنجان دروست کردووە. ئێمە لەلایەنی خوا لەلایەنی لێپرسراوانی خوارەوە ئاگادار دیالە ئاگادار کراوینەوە هیچ معاملەیەکی هاوڵاتی بۆمان مەنێرن لەبەر ئەوەی پرۆسەی جیابوونەوە لە خوار ڕاگیراوە تا مانگی چواری 2017 لەبەر ئەوەی فۆرمی 2017 چاپ دەکرێت و دابەشەکرێت بەسەر هاوڵاتیانەکەی ئەو کاتە ئەو فۆرمانە دابەشەکریا هاوڵاتیانی لای ئێمە ئەوە خێزانی هێناوە سەر بە خوارن دیالەن پارێزگارکانی خواروی عێراق ئەتوانن لە مانگی چوار بەدواوە معاملە لای ئێمە بکەن و نەقلی خێزانەکانیان بگاسنەوە بۆ سەر خۆیان. بە هۆکاری ئەوەی کە فۆرمی خۆراک بۆ گەنجانی سنووری داری گەمیان دەرناکرێت لە ئێستادا لە دەرەوەی سنووری ناوچەکەی خۆیان پرۆسی هاوسەرگیری ئەنجامدەن بۆیە کۆمپانای خۆراکی گەرمیان ئامارێکی وردی لەبەردەستانیە. بەڵام بەپێی بەدواداچوونی کەناڵی ڕێگا بە هۆکاری سەختی قەیرانی دارایی و هاوکات دەرنەکردنی فۆرم بۆ گەنجانە ئەو گەنجانە ناچابوونە لە بازاری ڕەشدا شمک بکڕن. ئەوەش قورسایەکی زیاتری خستووەتە سەرشانیان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.